هاوکێشەی بەکاردەینم بەبێ ئەوەی بچم وەکو کتێبەکەی هاوکێشەکەی بگۆڕم، پێویست ناکا. ئەگەر پرسیارەکی دیکەش لەسەر هەمان شێوە شیکارکەم هەتا زیاتر ڕوون بی، ڕەنگە ئەو جارەی لە جیاتی 9 بەسەر 5 بنووسم 1 و 8، ئەویش هەر ڕاستە. با پرسیارەکی دیکەش شیکارکەین لەو جۆرەی. بە 200 و پرسیاری 14، 212 یان پرسیاری 15 سەد. سەد زۆر ئاسانە، بەڵام پرسیاری 12، 14، 212 دیسان لێرە ئەو جارەی ئەو هاوکێشەی سەرەوە 1 و 8 کە هەر هەمان شتە، هیچ ناگۆڕێ، بەڵام هەتا ئەویش بەو جۆرەش بکەین. 200 و چەند بوو؟ 212 بوو. 212 لە جیاتی پیتی ف دەنووسم. 212 یەکسانە بە 1 و 8، وەکو خۆی دەنووسمەوە. با بەو ڕەنگەی بنووسم. 1 و 8 جارانی پیتی س ئەبێ گومان، ئەوجە کۆ 32. دیسان یەکەم پێش هەموو شتێک ئەو 32ە دەبی بڕوا لێرە، کەواتە لە هەردوو لای کەم 32ی دادەنێم. 212 کەم 32، لۆ دەنووسم 34، یەکسانە بە 1 و 8 جاران پیتی س کە دەکا سەدی کۆ 32 کەم 32، کەم 32. با لەو خوارەوەی بنووسم. ئێستا لە لای ڕاست، لە لای چەپ، ببورن، لە لای چەپ ئەو کۆ 32 کەم 32 بووە 0، تەنیا 1 و 8 س مایەوە. لە لای چەپ ئێستا لێک لێ دەرکردن، دوو دوو لێ بڕوا 0، یەک سێی لێ بڕوا نابی، 11 سێی لێ بڕوا هەشت، ئەو جەماوە لەبەر چ بە سۆرم نووسی؟ دوو دوو لێ بڕوا 0، 11 سێی لێ بڕوا هەشت، ئەو دووەش بووە یەک. 180 یەکسانە بە 1 و 8 س. ئێستا چونکە 1 و 8 س 1 و 8 جارانە، ئەمن هەردوو لای دابەشی یەک فاریزە هەشتی دەکەم هەتا پیتی س بە تەنیا بمینێتەوە. 1 و 8، 1 و 8، 1 و 8 لێرە ڕۆیشت بۆ یەک لە دابەشکردن، پیتەکە بە تەنێ مایەوە. یەکسانە بە لێرانە ئەگەر بمەوێ ئەو فاریزەیە نەمینێ لە خوارێ، وەکو ئەوەیە جارانی دەی بکەم هەردوولا، وەکو ئەوەیە ببیتە 1800، چونکە جارانی دەی دەکەم، 1 و 8یش دەبیتە 18. ئێستا زۆر بە ئاسانی 1800 دابەش 18 دەکاتە، 18 دابەش 18 دەکا یەک، لێرە دەکاتە 100، لێرەش دەکاتە س، واتە دەکاتە 100 پلەی سەدی. 212 کردیە 100 پلەی سەدی. بەو شێوەیە هیچ پێویست ناکە وەکو گۆتم کامەی لەو هاوکێشانەمان بنووسین، هەر دەتوانین وەڵامی دروست بەدەست بینین. بگەڕێمەوە بزانم چیت کە هەیە. ئێستا بە ئەوەش چاکەین. پرسیاری 16، 32. دیسانەوانە ڕەشکەمەوە زوو زوو. بزانین 32 دەکاتە چەند ئەگەر 32 پلەی فahrenheit بوو. زیاتی 212 دەنووسم 32 یەکسانە بە 1 و 8، 1 و 8 پیتی س، ئەوجا کۆ 32. وەکو گۆتمان. پێش هەموو شتەک ئەو 32ە لێرە بڕوا، ئەو 32ە نا، ئەو ژمارانەی کە لە لای نادیارەکەیە دەبی بڕوا. کەواتە ئەمن لێرە کەم 32 دیسان، لەو لایەش هەر کەم 32. دەتوانم ئەو 32ەی تۆزەک لێرە بنووسم، کەم 32. لێرە بووە سفر، تەنیا و تەنیا مایەوە یەک و هەشت، یەک و هەشت سئ. لێرەش هەر بووە سفر، 32، 32ی لێ بڕوا بووە سفر. کەواتە لێرانە هەتا بمەوێ ئەو پیتەی ببینمەوە هەردوو لای دابەشی یەک و هەشتی دەکەم، یەک هەشت، لێرەش سفر. ئەوە ببورن سفرەکەم خراپ نووسیە، سفر دەبی ئەوها بنووسرێ سفر، بەڵام هیوادارم دیار بی. یەک و هەشت، سفرەکەی ئێرەش دابەشی یەک و هەشت. لێرە لە لای چەپ مایەوە س بە تەنێ، چونکە ئەوە بووە یەک. لێرەش سفر دابەشی هەر چ بکەم هەر دەکا سفر، کەواتە دەنووسم سفر، سفر پلەی سەدی، کەواتە سفری پلەی سەدی دەکاتە 32ی پلەی فەهرنهایتی. ئەوەشمان زانی. کەواتە ئەگەر سفر دەرچوو ئەوە هەڵە نییە، بەڵکو بەخۆی دەبی ژمارەکە وەڵامەکە سفر دەربچی. بگەڕێمەوە بزانم گەیشتیمە چێندەر. وابزانم لۆ ئەو وانەیەی ئەوەندە جارێ بەسە. ئەو پرسیارانەی کە ماینە لەوانەی داهاتوو شیکاریان دەکەم. هەتا وانەی داهاتوو هەر خۆش بی. فەهرنهایتیش گۆتمان ئەوها دەنووسرێ.